وەک ئاشکرایە تا ئێستا دەستدرێژیەکان بۆ سەر شاخی گۆیژە بەردەوامی هەیە، لە دوای ناڕەزایی و فشاری بەردەوامی گۆیژە بپارێزە نەک ڕانەوەستاوە، بەڵکو ژمارەی ئامێر و ستاف زیاد کراوە. بەردەوامن لە تێکدان و شێواندنی ئەو چیا جوان و بڵندەی کە بۆ کۆمپانیاکانی دەسەڵات ڕووتەنە و بۆ ئێمەش مانای سروشت و ژیان و بوونە. ئێمە ئەمڕۆ لێرە کۆبووینەوە لە پێناو پرسی پاراستنی ژینگە و سروشت و موڵکی گشتی، بانگەوازی لە تەواوی هاونیشتیمانیان و ژینگەدۆستان و ژیاندۆستان دەکەین هەموومان پێکەوە کار بکەین بۆ ڕاگرتنی تەواوی ئەو دەستدرێژیانەی کە دەکرێتە سەر سروشتی جوانی کوردستان و بەتایبەت شاخ و ژینگەی سروشتی شاری سلێمانی. ڕەمزی ئەو دەستدرێژیانەش کە ڕای گشتی و ڕێکخراوەکان و میدیاکانی جوڵاندووە، دەستدرێژییە بۆ شاخی دێرینی گۆیژە کە هەزاران ساڵە خاوەندارێتی لێدەکەین، بەڵام ئەمڕۆ و بە بەرچاوی هەموومانەوە چاوچنۆکانە گۆیژە شەقار شەقار دەکرێت، هەڵدەلوشرێ و تەختی زەوی دەکرێت لە پێناو کەڵەکەکردنی سەرمایەی زیاتر و زیاتر بۆ حیزب و دەسەڵاتی شکستخواردوو. کە ئەمە وێرانکارییەکی گەورەی ژینگەی سروشتی و سەرپێچییەکی گەورەی یاساییە و ئەوپەڕی نابەرپرسیارێتی و مامەڵەی نائەخلاقی ژینگەییە کە دەرحەق بە ژیانی هەموو بوونەکان و دانیشتوانی بەشەرەفی شاری سلێمانی دەکرێت. داوا دەکەین ئەو مۆڵەتانەی دراون بۆ کۆمپانیا و پڕۆژانەی دەستدرێژییان کردۆتە سەر شاخی گۆیژە و تێکیان داوە و شێواندویانە و لە ئێستاشدا بەردەوامن، سەرجەم مۆڵەتەکانیان هەڵبوەشێنرێتەوە. دووەم، ڕێگە بە هیچ کۆمپانیا و کەسێک نەدرێت دەستدرێژی بکاتە سەر ژینگەی سروشتی شاخی گۆیژە. سێیەم، ئەو کەس و بەرپرسانەی بە نایاسایی مۆڵەتیان بە پڕۆژەکان داوە، ڕووبەڕووی سزای یاسایی بکرێنەوە. ئێمە لە گۆیژە بپارێزە، دەسەڵات و سەرۆکی حیزبی دەسەڵاتداری ئەم ناوچەیە، سەرۆکایەتی داواکاری گشتی، وەزارەت و دەستە و فەرمانگە پەیوەندیدارە بێ هەڵوێستەکانی ژینگە و دارستان و ئاو و دارایی، ئەنجوومەنی سەرۆکایەتی شارەوانی سلێمانی، فەرمانگەی ژینگەی سلێمانی، بە بەرپرسی یەکەم دەزانین لە تەواوی ئەو دەستدرێژیانەی کراون و دەکرێنە سەر ژینگەی سروشتی شاخی گۆیژە و بە بەرپرسیشیان دەزانین لە جێبەجێکردنی تەواوی داواکاریەکانمان. هەر بۆیە لە بەرامبەر ئەرکی ئەخلاقی ژینگەی و یاسایی و مێژوویداین و نەوەکانمان بەزەییان بۆیان نابێت. دیمەنێکی هەرەمی جوانە، شایانی ئەوەیە کە وەفدێکی ئەجنەبی بێ ببنە ئەو گردانە پێشان بدەن وەکو شوێنێکی گەشتیاری. ئەها بە شەرتێک هەر بە ڕووتیشی بمینێ درەخت لێ نەیێ ڕواندن. هندە جوانیان بەڵێ خۆی مەوقعێکی هەر دیمەنیان شوێنێکی سیاحیە ئەمە یەک یە دووەم ئەو شارێکە نزیک 3000 ساڵ لەمەو بەر مەلیکی ئاشووری ئاشور ناسربالی دووەم هاتووە وێران کردە کە شاری ئەزمەر بووە وەک ئەمین زەکی پێش 100 ساڵ ئەمەی نووسیوە لە ڕۆژهەڵاتناسان، شوێنەوارناسانێک قەدیم وەرگرتووە یە پێشخۆیی و ئیتر هاتووە نووسین و لە کتابەکانی ئاساردا هەیە ناوێ ئەو شارانە یەک لەوە ئەمەیە ئەمە گومان تێدا نییە ئەو شارە لە دەوروبەری ئەم گردانە بووە. لە دەور و بەری ئەم گردانە بووە کە دەبێ ئەم شوێنە بێنە پشکنین لە ناحیەی شوێنەواری من پێشنیارم کرد لە لایی لەلایەن شوێنەوارناسانی زانکو لەگەل یە دایرەی ئاسار پێکەوە ئەم گردانە کانیەکانی لای گردەکان سەری گردەکان هەموویان بپشکنن ئایا ئەو شارە هەندە لە شوێنەواری ددوزن یان نادوزن ئیتر پێویستە بێە پشکنین ئەمە واجبێکی ئەسەریە شوێنەواریە ئەو پشکنینە زەروریە ئیتر ئەو شارە پێویستە بێە دوزین لەکوێ بووە بێ گومان لە لای ئەم گردانە بووە و گومانیش تێدا نییە. هەڵبەت ئەمڕۆ بۆ گردبوونەوەیەکی زۆر ئاشتیانە و مەدەنیانە، پەیامێکی جوان بۆ ژینگە، پەیامێکی ژینگەدۆستانە بۆ هەموو خەڵک، بۆ دانیشتوانی هەرێمی کوردستان و بۆ بەرپرسان ئێمە چووینە شاخی گۆیژە. بەڵام بەداخەوە ئەوانەی کە بە ناوی ئەمنیەت و ئاسایش و بە فرۆشتنەوەی ئەم وشە بریقەدارانە هەمیشە بە خەڵکی و دانیشتوانی ئەم هەرێمەیە فرۆشتنەوە. کە ئەبێ لەسەر سنوورەکان لە کاتی تۆپبارانەکانا هەڵوێستیان هەبێ، ئەمڕۆ هاتن بە شێوازێکی زۆر ناشرین پەلاماری ئێمەیان نا، تەنانەت یانی هەموو دەستدرێژیەکیان کرد زۆر بە ناشرینی بە بێڕێزانە پەلاماری ئەو شتانەیان نا کە لەوێ دامان نابوو، پەلاماری ئێمەیان نا، مۆبایلەکانیان بردین. تەنانەت ئینکاریان ئەکرد دوو مۆبایلی منیان بردبوو لە کاتێکا لە کاتی ئەوەی کە پەلاماری یەکێک لە چالاکوانەکانیان نا من بۆ ئەوە ڕۆشتم کە ناوبژی بکەم کە لە عەرزەکەیا خستبوویان بە پۆستاڵەوە لەسەر سنگی بوون لە کاتێکا ئەو لە تەمەنی چوار ساڵیەوە لەگەڵ دایک و باوکیا پێشمەرگە لەگەڵ دایک و باوکیا کە پێشمەرگە بووە و لە شاخ بووە لە ئەنفالەکانا لە تەمەنی حەو ساڵیا بە پێ لە مێرگەپانەوە بۆ ئێران بۆ سەر سنووری ئێران ئەڕوات، ئاسایش بەو شێوازە مامەڵەی لەگەڵ چالاکوانێکا کرد. ئەو کاتەی کە من ڕۆشتم بۆ ئەوەی کە ناوبژی بکەم، بەداخەوە هەردوو مۆبایلەکەم لێکەو، هەردوو مۆبایلەکەیان برد تا کۆتا خولەک ئینکاریان ئەکرد کە مۆبایلەکەیان لا نییە. دوای ئەوەی کە وتمان ئێمە ئێرە هیچ شێوازێک بەجێ ناهێڵین، ئێرە بەجێ ناهێڵن تا هەموو مۆبایلەکان تەسلیم ئەکەنەوە، تا کامێرای ڕۆژنامەنووسەکانیش تەسلیم ئەکەنەوە لە ئاخر دەقەیا هەردوو مۆبایلەکەی منیان هێنایەوە کە دڵنیام هەموو مۆبایلەکان بەو ئامێرە تایبەتانەی کە خۆیان هەیە هەرچی زانیاریەک هەیە دەستیان بەسەرا گرتوە و لای خۆیانە بۆیە لێرەوە ڕایەگەیەنم لە ئێستا و لە داهاتووە هەر وێنەیەکی کەسی و تایبەتی و خێزانی ئێمە لەلایەن ئاسایش یان هەر دام و دەزگایەکی ئەم هەرێمەوە بەکار بێت ئێمە بەم ڕۆژە ئەیگەڕێنینەوە و لە ئێستاوە ئەزانین ئێوە ئەوان چ پلانێکیان هەیە و بیر لە چیەکەنەوە لە کاتێکا کە ئەم هەرێمە پڕێتی لە جاسوس و خۆفرۆش بە ئیسراح پڕێتی لە ئەو جاشانەی کە لە ئەنفالا بەشداریان کرد ئەوان لە هاوینە هەوارەکان لەلایەن بەرپرسەکانەوە پارێزگاریان لێکرێ بەڵام بەو شێوە دەست بەسەر مۆبایلەکانی ئێمە گیرێ و هەرچی وێنە و شتی زانیاری تایبەتی ناو مۆبایلەکانە دەستی بەسەرا ئەگرن بۆی بە شێوازێکی کە دژ بە ئێمە بەکاری هێنین. سوپاستان ئەکەین.